کە هاتمە بواری هونەرەوانێ من لە ساڵەکانی 1994 دەستم کرد بە کاری هونەری سەرەتا بە کۆرس بەشدار بووم دەستم پێکرد و زۆر زۆریش ڕێگر هەبوو لە بەردەمما کاتێک کە من گۆرانیم وتووە بەڕاستی زۆر زۆر ژن کەم بوو لەو کاتەیە لە بواری هونەرا بێ هونەری گۆرانی و مۆسیقایا بێ بەڵام من پشت بەخوا خێزانەکەم زۆر هاوکارم بووم کە توانیم بەسەرکەوتوانە کارەکانم بە ئەنجام بگەیەنم و تا ساڵی 96 من بەشداریم ئەکرد لە کۆرس و لە چەندین مناسەباتا کە بەرهەمی خۆم تایبەت بە خۆم نەبوو تەنها هی هونەرمەندەکانم ئەوتەوانێ کە گۆرانیم ئەوت بەڵام دواتر لە ساڵی 97 یەکەم بەرهەمی خۆمم تۆمار کرد بە ناوی عەشق باران زۆر قورس بوو بۆ ئێمە لەو کاتەیە هونەر لەبەر ئەوەی کە ئێمە ئافرەتێک بووین لەو کاتەیە کەم بوو کەم ئافرەت هەبوو بتوانێت گۆرانی بڵێ کەم ئافرەت هەبوو بتوانێت کە لەو بوارەیە بەسەرکەوتوانە کارەکانی بە ئەنجام بگەیەنێ بەڵام پشت بەخوا من چەند ڕێگریش هەبوو لە بەردەما چەند کۆسپ و تەگەرە هەبوو لە بەردەما بەڵام توانیم ئەو ڕێچکەیە بشکێنم و بە هاوکاری خێزانەکەم کارەکانم بە ئەنجام بگەیەنم. بەڵێ پێشدابڕانم من لە پێشدابڕانمەوە تەقریبەن 22 بۆ 23 بەرهەمم هەبووە نەمگەیانۆتە ئەوەی کە زۆر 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 و بۆر بن حەزم بەوە نەکردووە کە یعنی کارێک بکەم ئیشێک بکەم کە خەڵک لێی بێزار بێت من یەک شتم لە دڵی خۆم و لە خودی شیلان عوسمان خۆیە یەک شتم یعنی بەدی کرد لەوەیە کە من خۆم لەگەڵ ئەمانەی ئێستاە زۆر بە جیاواز ئەزانم چونکە بەڕاستی ئەمانەی ئێستا کە هونەر ئەکەن وەکو جەنابیشت باست کرد من هیچ بە هونەری نازانم منیش لەگەڵ ئەوەیانیم کلتوری وڵاتانی تر ئەهێنن تێکەڵی کلتوری خۆمان یەکەن یاخود ئاوازە یاخود تێکستە یاخود بە هەر شێوەیەک بێ لە شێوەکان یعنی ئەو کارانە ئەکەن من زۆر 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 خەجاڵەتی هونەرم یعنی من زۆر زۆر سەرم شۆڕە لە خۆم سەرشۆڕی خۆم ئەبینم لە ئاستی هونەرە لەبەرئ کە ئەو کەسانە هاتوونەتە بواری هونەرەوانێ کە هونەر بە جۆرێکی تر سەیرەکەن چۆن ئەڵێی بە جۆرێک لە جۆرەکان کە هونەر بە سەقەتی سەیرەکەن لەگەڵ ڕێزم بۆیان لەگەڵ ڕێزم بۆیان یانی سەیرەکەی گۆرانیەکی هونەرمەندی خۆشەویست مامۆستا عەباسی کەمەندی هەیە یا گۆرانیەکی هونەرمەندی خۆشەویست مامۆستا حەسەن زیرەکەیە یەی سەیرەکەن بە تازەگەریەک ئەیکەنەوانێ یاخود گۆرانی هونەرمەند عەلی مەردان هەیە بە تازەگەریەک ئەیکەنەوە کە شێوازی بە هەموو شێوەیەک گۆڕانکاری تیا ئەکەن یەعنی بۆ بۆچی بە بۆچی بەو شێواز جوانەی خۆی نەمێنێتەوانێ خۆی وتراوە خۆی کەسەکە بە شێوازێکی زۆر جوان وتوێتی خۆی کەسەکە هی خودی خۆیەتی هی خۆی ئەتی ئەو گۆرانیە تۆ بۆ بە شێوازێکی ناشرین تۆماری ئەکەیتەوانێ کاکە وەڵا ئاواز زۆرە وەڵا شتی تر زۆرە ئەگەر ئەچی بۆ بێگانە پێت خۆشە ئیشی بێگانە بکەیتەوە بڕۆ ئیشی بێگانە بکە نەک هونەری خۆمان بە سەقەتی تێکەڵی هونەری بێگانە بکەیت. من تەبعەن پێم خۆش بوو کە بە گڕوتینێکەوانێ کە هاتمەوە ناو بواری هونەر بە گڕوتینێکەوە کە دەستم کردەوە بە کاری هونەری حەز ئەکەم حەزم کرد سەرەتا بە چەند کارێکی زۆر جوان دەست پێ بکەمەوانێ یەک لە کارەکان ئەوەیە کە بەرهەمێکی زۆر جوانی هونەرمەندی خۆشەویستی خوالێ خۆش بوو بەڕاستی جێگەی بەهەشت بێ هونەرمەندی خۆشەویست مامۆستا عەباسی کەمەندییە کە نەمشێواندووە تەنها وەکو خۆی بە شێوازی تازەگەری دەستکاریم نەکردووەتەوانێ تەنها بە شێوازی خۆی بەڵام بە دەنگی خۆم ئەمەوێ بەوە دەست پێ بکەمەوانێ بەو بە جوانترین کار دەست پێ بکەمەوانێ بۆ ئەوەی کە کەس دڵی لێم نەڕەنجێت جمورەکەم وەک جاران بەرەو ڕووم دانیشنەوانێ پێم خۆشە ئەو بەرهەمە جوانترین بەرهەم بێ لە دوای دابڕانم. تەبعەن ئەبێ ئەو کەسەی کە زۆر زۆر بە حەماسەوە زۆر بە تاسەوە هاتۆتە ناو بواری هونەرەوانێ. ئەبێ ڕۆڵی ئەوەش ببینین کە وەکو جەنابت باست کرد وەکو ژنێکی شۆڕشگێڕ کە چۆن شۆڕشەکا بۆ گەلەکەی کە چۆن هەوڵەیە بۆ گەلەکەی یاخود دایکێک چۆن هەوڵەیە بۆ مناڵەکانی چۆن هەوڵەیە بۆ کۆرپەکەی کە بتوانێ پەروەردەی کا بتوانێ بە شێوازێکی زۆر جوان بە شێوازێکی زۆر باش پەروەردەی کات و خزمەتی کات و بە هەموو شێوەیەکەوانێ هونەرمەندی ئافرەتیش بە هەموو شێوەیەک ئەبێ بتوانێت ئەبێ بتوانێ خزمەتی هونەرەکەی کا لەناو هونەرەکەیە ئەبێ بتوانێ ڕۆڵ ببینێ خزمەتی خۆی بکات شەخسی خۆی خزمەتی شەخسی و تایبەتی خۆی بکا ئەوە لە سەروو هەموو شتێکەوەیە تایبەت تایبەتمەندی خۆی لە سەروو هەموو شتێکەوە دواتر خزمەتی هونەرەکەی کا دواتر نەیەڵێ هونەرەکەی بە شێوازێکی زۆر ناشرین شێوازێکی زۆر سەقەتانە پەرە بسێنێت ئەبێ ئێمەش وەکو ئەو شۆڕشگێڕانە وەکو ئەو دایکە کە چۆنە بۆ کۆرپەکەی ئێمەش بە هەمان شێوە بین بۆ هونەرەکەمان. کام بیرەوەری و چ یادگارێکە کوا کێ زانێ چ ئازارێکە لەگەڵ خەیاڵا دوور هەڵیگرتووم بۆ دوورگەکانی مەینەتیان بردووم لەگەڵ خەیاڵا دوور هەڵیگرتووم بۆ دوورگەکانی مەینەتیان بردووم زریانێ لە ناخمایە و هەر ئەمشەوم گریێنێ دەستی ژانێک لە بێشکەی خەمێکا ڕامەژێنێ دەستی ژانێک لە بێشکەی خەمێکا ڕامەژێنێ دنیا ئارامە لە کۆشی خەما منیش بێدار و تەنیا و بێنەوا لەگەڵ خەیاڵا دوور هەڵیگرتووم بۆ دوورگەکانی مەینەتیان بردووم.